سلاوی خواتان لبه هوریانی عزیز و خوشویز درونی هستینم خوشحالم باوی که به ویدیویشی تازه و گره مولتن خوشویستان منجی پیروزی رمضان لهمه لحکتان پیروز بید یو دارم او منگا ببیتم مای خیر و خوشوی بو همو تحکی شوی کرد لهر چوینه چوی ام کردستانن خوشویستان اسین اللای هفته ششم لرال پاسی سیزنی هجده داواکارەکانی ئەم هەفتەیەمان بەم شێوازەیە داواکاری یەکەمی ئەڵێ 4000 مەتر ببڕە بە سەیارەی مۆنستەر تروو کە لە ماپی لیڤیک هەیە یاخود داواکاری دوم ئەڵێ بە بەلەمی جیلی جێت سکای ببورن بە بەلەمی جێت سکای لە یاری کلاسیشی 1500 مەتر ببڕە لەناو ئەو یاخود بە سەیارەی دروپ ئەو سەیارەی کە لە ناو دروپا هەیە ئەوەی کە لە فلارگەنە هەڵێدەی ئەتوانی بەم سەیارە 4000 مەتر بڕۆی بەڵام یەکەمیان لەمێن ئاسانترە کە لە ماپی لیڤیک هەیە داواکاری دواتر دوو مەرجی هەیە مەرجی یەکەم ئەڵێ 15 کیل بکە بە چەشمی ڤیکتۆر لە یاری کلاسیکی یاخود 180 کیل بکە لە ماپی ئەرینا بە هەمان شێواز بە چەشمی ڤیکتۆر داواکاری دواتر ئەڵێ 10000 ڕوومانەی ستیشی بۆمپ بەکاربێنە لە یاری کلاسیکی ئەو ڕوومانەی کە لە ماپی کراکینە ئەوەی کە دیوارەکانی پێی ئەڕوخێنی ئەم ڕوومانەیە و داواکاری دواتر ئەڵێ 3 کیل بکە بە پان لە هەر مۆدێکا بێ ئەتوانین لە سوار بە سواریش تەواویکەی و داواکاری دواتر ئەڵێ لە 15 یاریدا کڵاوی لیڤڵ 3 هەڵگرەوە بەڵام لە یاری کلاسیکی و داواکاری دواتر بە هەمان شێواز 3 مەرجی هەیە مەرجی یەکەم ئەڵێ 20 کیل بکە لە ماپی سەنهۆک لە شاری سەهمی بە چەشمی ئەساولت ڕیفڵ یاخود لە پۆچینکی بە چەشمی ئەی ئار 20 کیلەکەی لە ماپی ئیرەنگڵ یاخود لە ماپی میرامار لە شاری سان مارتن 20 کیل بکە بە چەشمی ئەی ئار و داواکاری دواتر بە هەمان شێواز 2 مەرجی هەیە مەرجی یەکەم ئەڵێ 80 کیل بکە بە چەشمی تاپڕی M1400 لە ماپی ئەرینا ئەو تاپڕی کە لە ماپی لیڤیک هەیە یاخود 6 کیلی پێیەکەی لە یاری کلاسیکی ئەو تەکە تەنها لە ماپی لیڤیک هەیە گەر هەڵە نەبم و داواکاری کۆتایی ئەڵێ تەنها لە 20 یاریدا ستۆک هەڵگرەوە لە یاری کلاسیکی ستۆک پشتی M4 و کار و هەموو چەکەکان هەگرێتەوە واتە دیاری نەکردووە هەر چەکێک بێ گرنگەوێتۆ ئەوە نە ستۆکە هەڵگرێتەوە و خۆشەویستان ئیڤێنتێکیش هاتووە پێم خۆش بوو وەتەوانم بکەمەوە ئەم ئیڤێنتە کە ئەم تاخمەی تێدایە ئەم تاخمە پێم خۆش بوو ڕوونکردنەوەتان بۆ بدەم و هەروەها ئەم چوارچێوەیە و ئەم تاخمەش بەس ئەمەیان کاتیە تەنها تاخمیەکەم هەمیشەیە ئەویش ئەبێ 1150 پۆینتی وەکۆ کەیتەوە 150 لەم چون شێرانە لە چواردەی چوارەوە بەردەستەتاوەکو دووی مانگی پێنج کەواتە تۆ ئەو نەڕۆژە لە بەرەستە کە ئەم چارەنجانە تەواو کەیت و بتوانی ئەم تاخمە بەدەست بێنی بە خۆڕایی چارەنجەکانی بەم شێوازەیە لێ سەدا دەڵێت تەنها یەک یاری بکە و دووەم داواکاری دەڵێت 2 کیل بکە سێم داواکاری ئەڵێت تەنها 2 جار تۆپ دەباوەتە لێ دەیەکە مەکان بە و داواکاری دواتری ئەڵێت تەنها 50 خولەک لە یاری کلاسیکی بمێنەرەوە و داواکاری کۆتایی ئەڵێ یەک یاری بکە لەگەڵ هاوڕەکانت بە سکوات لێ ئێستادا چارەنجەکەی بەم شێوازەیە ئیتر ئەگەر گۆڕانکاریشی بەسەر دەهات ئەوە ئاسانە بەڵێ خۆشەویستان بەم شێوازاتینە کۆتایی ڤیدیۆکە تا بابەتێکی تر و ڤیدیۆیەک تر ڕێز و سڵاوی دەرنوێت چین قبوڵکەن و کاتێکی خۆش و خۆتان لەگەڵ